وەکو خەڵکی داوای مافە ڕەواکانی خۆیانیان ئەکرد، هاتنە سەر شەقام، خەڵکەکە لە بە دڵ و بە دڵێکی پاکەوە هاتە سەر شەقام بۆی کە داوایان ئەکرد کۆمەڵێک کەسانێک دەستیان گرتبوو بەسەر قوتی خەڵکیە کە لیان پسەنەوە. حیزبەکان کردیان بە هی خۆیان، خەڵک داوای ژیانی کرد، داوای ئەوەی نەکرد بڵێ بڕوخێت نەڕوخێت، باسی ئەو شتە نەکرا، ئەم شتە دوایی دروست بوو. یعنی من مەسرەحی مەبینی، من خۆم کاتی خۆی لە ساڵی 89 فنونم بەشی شانۆ تەواو کردووە. بە حەقیقەت من کەسانێکم ئەبینی کە بە حسابی خەڵکی ڕۆشنبیر و تێگەشتوون ئەمبینی پێیان ئەوتن تەوجیهی قسەکانیان وا بۆیان و بڕۆن بیان ڕوخێنن. کە لەو سەر تووشی کێشە ئەبوون هاتنەوە ئەیانوت پێیان بڵێن بە ئاشتی تۆ یاوتن بەلیان تۆ کێشەت بۆ دروست کردن نەچویت بە دەوریانە ئەنجا ئەڵێی دە بە ئاشتی و گوڵیان بەرێ تۆ خۆت ئەڵێی بڕۆ بیڕوخێنە لەو سەرەوە کەلیانە خۆن ئەڵێ گوڵی بەرێ. ئێستا زیای کردووە شتەکان لەسەر هەموو کەسێ زیای کردووە و کەم نابێ و چاکیش نابێت یانی هیچ دڵە پێی خۆش نیە بەرەو باشی بڕوات. واتە 10 ساڵە هیچ شتێک نەگۆڕاوە؟ نا هەر بەرەو خراپی ڕۆیشتووە کوانێ هیچ کراوە هیچ دیارە؟ هیچ باشەکە بینیوە؟ حەڤەی شوباتیش ئەو ڕۆژە بوو کە ئەم خەڵقە ئەویست کە لەم نەهامەتە ڕزگاری بێ و بکەوینە دۆخێکی خۆشترەوە، کەچی دۆخەکە خراپتری بەسەر هات. خەڵک داوای سەربەرزی کرد و داوای ئەم گرانییە لاچێت و کار و کاسپی بکرێتەوە ناو وڵاتەکە و خەڵک گەنجەکان تەعین بێت و ئەمانە. نەوت نییە، غاز نییە، تەعینات نییە، مامۆستای جامیعەی تەعین بووە مریشک پاکە، لە مامۆستای جامیعەی بۆیاخەکە تەعینات نییە. زەلام ئەزانم موالیدی چلە سێ جار تەعین بۆتەوە سێ مەعاشی هەیە، گەنجێکیش چەند ساڵ جامیعەی تەواو کردو بە نەهامەتی هیچ ئیش وەزیفەت نییە. ئەرۆڵا خۆشم ئەم بانێ 15 هەزارم لە دراوسەکەم قەرز کردوە دەبێ نەوتم پێ کڕم وەڵڵی. هەمووی بە جوانەمەرگی سەریان نایە و جەرگی دایک سووتا و هین وا بوو خێزان نار بوو خێزانەکەی بێوەژن کەوت و ماڵ و مناڵی باتوی گەورە بوو. وەڵا هیچ بۆم خەڵکە نەکراوە تا ئێستا هیچ بۆم خەڵکە نەکراوە هیچ بۆم خەڵکە نەکراوە و هەر وەکو خۆی وام دنیا هەر چۆنە دیوە وەڵا هیچ گۆڕانکاری تیا نەکراوە وەڵا خراپتر بۆ باشتر نەبوو. 63 ساڵ عەمریەتی یەک دینارم نییە لە ئێراقەس ساحێ و ژن و ماڵ و کوڕ و کچ و ئەوانم قەسەم بەخوا یەک دینارم نییە بۆ باس ئەوە ناکەن هەڵێن موچەکە با بێت و ئەی بۆ باس ئەمە ناکەن با ئەم پێ ساڵە ئێمەش معاشمان بێ پێ ساڵی ترە مری دەبا 200 هەزار دینارمان بدەن ئێمەش بڵێ خۆیان لێ بەزیاد لەم حکومەتە. وەڵا من ئەڵێم خەتای ئەم حیزبە بچکۆلانانە ئەزانی بۆ؟ کاتێ پارتی و یەکێتی بوو قەسەم بەخوا دینارێ معاشم نیە سەر بکەن چیان نین ئەگەر هەرچیان بکردا ئێمەشیان شەریکە کردۆ ئیستا ئێمەشیان لە شەریک دەرکرد ئێمەش بۆ خۆمان ئەم حیزبە بچکۆلانە ئێمەشیان خستە سەر ئەم جادە هەنێ کوڕیان پێ داینە کوشت و خەلاس و هیچیان پێ نەکریا. ئەی برا من کابرایەکم لە مناڵیوە مەوالیە 55م لە مناڵیوە من ئەڵێم خوایە ئەم حکومەتە بەکار بێ ئەوە حکومەت ئێستا حکومەتی سەر بە خۆین کوا ئەی چیان بۆ کرد هیچیان بۆ کردین.